بە مەبەستی دەربڕینی هاوخەمی و هاوکاری لێقەوماوانی چەمچەماڵ و ناحیەی تەکێ، شاندێکی مەکتەبی سیاسی و سەرکردایەتی کۆمەڵی دادگەری کە پێکهاتبوون لە عەبدولستار مەجید ئەندامی مەکتەبی سیاسی و جەزا ئەحمەد ئەندامی سەرکردایەتی کۆمەڵی دادگەری سەردانی چەمچەماڵیان کرد. بەناوی خوای گەورەو میهرەبان، بەناوی ئەنجومەنی تەکیەی کۆمەڵی دادگەریەوە دەستخۆشیمان هەیە بۆ جەنابی مامۆستا عەبدولستار و بۆ ئەو ستافەی کە لە شاری سلێمانیەوە تەشریفیان هێنا بۆ کاک شێخ عەبدوڵا و ئەو برایانەی تر و دەستخۆشیمان هەیە بۆ مامۆستا جەزا کە ئەمڕۆ ناحیەی تەکیان بەسەر کردەوە و جەنابی مامۆستا عەبدولستار کە هەروەکو هاوکاریەکش هاوکاری گەیان بە خەڵکی ناحیەی تەکیە و ئەو خەڵکانی کە زیانیان بەرکەوتبوو دەستخۆشیان لێ دەکەین و دەستخۆشیش لە هەموو ئەو خەڵکانە دەکەین کە لەم وەسعی لافا و ئاوەدا کە بەهانای خەڵکی ناحیەی تەکیەوە هاتوون و جەنابیان چەندین ماڵ و چەندین شوێنیان بەسەر کردەوە کە تووشی ڕووداوەکە ببوون. هاوکات لە سەردانەکەی شاندی کۆمەڵ بۆ سنوورەکە، وێڕای دەربڕینی هاوخەمی بۆ زیانلێکەوتوانی لافاوەکەی چەمچەماڵ، هاوکاری مادییان گەیاندە ژمارەیەک هاوڵاتی زیانلێکەوتووی چەمچەماڵ و تەکێ. بەڕاستی ئەو کارەساتەی کە لێ ڕوویدا بەهۆی ئەم لافاوەوە کارەساتێکی گەورەیە، بەڕاستی زەرەر و زیانێکی زۆری لە هەم سەری خەڵکیش داوە، دیارە هەندێک دوو کەسمان لێرانە شەهید بۆ خوای تەلە بە شەهیدیان قبول کا و هەم زەرەر و زیانێکی زۆری لە ماڵ و سامان و سەروەتی خەڵکیش داوە. ئێمە وەکو ئەرکێکی شەرعی سەرشانی خۆمان وەکو سەرکردایەتی کۆمەڵ وەکو دەزگای خێرخوازی بەخشین و مەڵبندمان لێرە و خەڵکەکەی کەمان بەگشتی هەم بەڕاستی لە دڵەوە پێی ناڕحەتین کە ئەم زەرەر و زیانە تووشی ئەم خەڵکە بۆ لەم سنوورە و هەم ئەوەی کە پێشمان کرابێ و پێشمان بکرێ بەڕاستی بۆ دڵنەوایی کردنیان وەکو سەردان و بەسەکردنەوە وەکو لە ڕووی مادیەوە هەرچی پێمان کرابێ بەڕاستی ئێمە کردومانە و بەڕاستی دەشیکەین و بە ئەرکێکی شەرعی سەرشانی خۆشمانی دەزانین. خوا پاداشتیان داتەوە، خوای گەورە قەرەبوویان بۆ بکاتەوە بە خێر و خۆشی دنیا و قیامەت. لە خوا بەزیاد بێ کە یعنی زیانی خەڵک کەم بۆ وەکو کەسەکان تەنها دوو کەس بووە، بەڵام زیان و زەرەرێکی گەورە بووە لە مادە. ئیشاڵا ئەوەش خوای گەورە بۆیان تەعویز دەکاتەوە و بەڵا و موسیبەتی گەورەتری لەسەر خۆیان و ماڵ و منداڵیان دەفع کردووە. کۆمەڵی دادگەری وێڕای کەمپینەکانی دەزگای خێرخوازی بەخشین و هاوکارییە تەندروستییەکانی کۆمەڵگەی پزیشکی بەخشین لەسەر ئاستی حزبیش، وێڕای بەسەرکردنەوەی لێقەوماوانی لافاوەکەی چەمچەماڵ، ڕێنمایی پێویستی داوەتە مەڵبەند و دەزگا جیاوازەکانی خۆی بێ پسانەوە لە خزمەتی خەڵکی لێقەوماوی سنوورەکەدا بن. چیانوری کەناڵی پەیام، چەمچەماڵ.